هەڵگورد مەسنەوەیەکی دوور و درێژە کە بە چاوێکی ڕخنەگرانەوە دەڕوانێتە ئێستای شۆڕشی کورد. خەمی پەرش و بڵاوی شۆڕش و شۆڕژێڕان و کولتوری ڕق و تۆڵ ئەستانەوە لە خۆمان. هەڵگورد با قەڵەم بێتە زمان و ڕاپەڕێ، سەیرە پێم من بۆ زمانی ناگەڕێ. با قەڵەم بێتە زمان و ڕاپەڕێ، سەیرە پێم چۆنە زمانی ناگەڕێ. ئێستا هەڵگورد بۆتە هێلانەی هەڵۆ، کەژ هەموو بانگی دەکەن خاوەن شکۆ. تۆ کەرەمکە و چۆموکانی ڕێ بدا، خۆت هەڵۆیەکمان بە دیاری پێ بدا. با وەکو تۆ تۆزە شانازی بکەین، سەر بە قوربان خۆی و ڕێبازی بکەین. با وەکو تۆ گەورە بین سەرمان هەڵێ، نیشتمان ناومان لە مێژوودا بڵێ. تۆ چەنێ خۆشبەختی بەردت ڕووگەیە، سەنگەر و پشت و پەنای پێشمەرگەیە. با قەڵەم ئەمڕۆ لە خۆشی بێتە دەنگ، ماز بکا پەنجەی پەلاپیت کەوت فەنگ. ماز دەکەم شان و شەپیلکی ڕۆڵە کورد، کوێر دەبێ چاوی لە داخان زۆڵە کورد. ئێستا هەڵگورد شای چیاکانە و دەڵێ، کاتی وەی هاتووە کە داگیرکەر هەڵێ. ئێستا لێرن ڕۆڵەکانی نیشتمان، نیشتمانی ڕووگەیە بۆ گشتمان. دوژمنم پەیوانە بێ خۆڕادەنێن، سەر لە پێناو نیشتمانە دادەنێن. پێشەوە ڕێگەی نیشانداین بۆ ژیان، بۆیە ڕۆڵەی نیشتمان شێری چیان. چیژ و کوڕ دەستیان لە دەست یەکنا هەموو، چیژ و کوڕ دەستیان لە دەست یەکنا هەموو. حەز دەکەن ماڵی حیزب یەک بێ نەدوو، ئەی ئەوانەی عاشقی کورسی لەقن. تاک و یەک نەگرن هەمووتان ناحەقن، هەستن و یەک دەنگ و یەک ڕیز وەرنەوە، جامی داڵی قارەمانی بەرنەوە. تاک و دەنگ و ڕەنگ و هەنگاو یەک نەبێ، تاک و دەنگ و ڕەنگ و هەنگاو یەک نەبێ. تاک و سۆمای دیدە و چاو یەک نەبێ، چۆنی دەبڕن ڕێگەی ئەنگوستە چاو. تووڕەیە میللەت لە ئاوێنەی شکاو، هەستن و ڕێبازی قازی ون مەکەن. بەسیە جەرگی دایکمان کونکون مەکەن، ڕابن و شێری سڕ و نووستوو مەبن. بۆ گەلی خۆتانە یەک بن دوو مەبن، نا لە ڕێبازی شەهیدان لا مەدەن. خوێنی ئاڵی ڕێبەران بەربا مەدەن، بیکەنە خاتر شەهیدانی وڵات. یەک گرن با یەک بێ ڕێبازی خەبات. لێم گەڕێ هەڵگوردی بەرزی سەربەتەم، لێم گەڕێ هەڵگوردی بەرزی سەربەتەم. با لەکن تۆ باسی دەردی خۆم بکەم، باسی زامی پڕ لە ژانی میللەتم. باسی خاک و نیشتیمانی لەدلەتم، باسی تەرمی بێسەر و شوێنی شەهید. دوا پەیامی نێوتکەی خوێنی شەهید، باسی نسکۆ لێکترازان دابڕان. باسی قارنێ کارەساتی کوردقڕان، دەردی لەدلەتبوونی شێعر و بەستەمان. ناتەبایی و کرم و خۆرەی جەستەمان، سەنگەری لێک دابڕاوی شەڕگەمان.
ڕۆحی پڕزامی برای پێشمەرگەمان دەفتەرم ئەو ڕۆژە بۆ ڕووی ڕەشکرا گۆڕی پیرۆزی شەهید دابەشکرا. گوێم دەیە هەڵگوردی تەمگرتووی خەمین هاتووم تاکو بجێڕم گەرمەشینێک بەرد بتاوێنێتەوە ئاو لە چاوی تافگە بڕژێنێتەوە گەرمەشینێک بۆ شەهیدی دوور وڵات بۆ شەهیدێکی کە نێژرا بێ خەڵات لێم گەڕێ تاوێ بناڵێنم بە کۆڵ تا بە فرمێسکم بدێرم ئاو گوڵ هەر گوڵێ شین بێ لە خاک و هەردی من شارەزا بێ با لە ژان و دەردی من لێم گەڕێ تاوێ بناڵێنم بە کۆڵ تا بە فرمێسکم بدێرم دار و گوڵ هەر گوڵێ شین بێ لە خاک و هەردی من شارەزا بێ با لە ژان و دەردی من با بزانێ شینی مێژووی سوور دەکەم شینی ساماڵ و سەدان من سوور دەکەم با بزانێ باسی ئەمڕۆ ڕۆیەمە شینی ناودارانی دەرگای کۆیەمە با لە بیر مێژوو نەچێ نازناوی تۆش ناوی هەروە پیس و ڕەش بێ کورد فرۆش دیارە هەڵگورد تۆ چیای خۆڕاگری سەیرە بۆ ساماڵ و منسوور ناگری سەیرە بەردت هەروەکو بەفری بەهار بۆچی ناتاوێنەوە و نایێتە خوار بۆڕەوە سەر ناگرێتە نێوتەمێ چۆن بەرۆکی ناگرێ بۆ سۆی خەمێ نیشتمانی من تەواو خاپور بووە خاکی باشووریش بە خوێنم سوور بووە هاوزمانی خۆم لە بەعتی چارەسەر لەشکری داگیرکەری هێنامە سەر ڕێم بدە تا تفکم لە ناپاکی و دەهۆ لێرە تیمار ناکرێ زامی بەسۆ. با پەنایە بەرمەوە باوەش قەڵەم با بخوێن و ڕۆندەکی لادەم هەڵەم با سەرێکی دەم لە مێژووی ئەو گەلا تاوەکوژ تینم لە بەردایە و هەلا با سەرێکی دەم لە مێژووی ئەو گەلە تاوەکو تینم لە بەردایە و هەلا بچمەوە کۆماری ساوای پێشەوە سێبەری ڕووخاوی کوردی بێنەوە بچمەوە ماسکەم گڵی سەرگۆڕەکەی شوێر بکەم با دوژمنە سەر شۆڕەکەی پێی بڵم میداڵ بۆ ئەو سێدارەیە دوژمنی پێلاڵ بۆ ئەو سێدارەیە تۆژیا هیوا بڕاوە دوژمنم دێتەوە بۆ پەد لە ئەستۆکردنم ئەو دەزانێ من بەڕووی لووتکەی چیام من لە نێو شەختە و مژ و باڕنژیام کوا دەکارێ بەرگی هیوام داڕنێ نەیترازاندوم شەماڵ و باڕنێ لێگەڕێ هەڵگوردەکەی خۆڕاگرم ڕێم بدە باگوێ لە هەستم ڕاگرم با بخڕ بگریم و بیلاوێنمەوە با تەلان و زەرد و ما بتوێنمەوە با بدێرم من بە فرمێسک و بەخوێن جێ هەواری چۆڵ بڵێ یاران لە کوێن با بدێرم من بە فرمێسک و بەخوێن جێ هەواری چۆڵ بڵێ یاران لە کوێن کوانی قاسم لوی بەکاری ڕێگەناس ژانی مێژووی من بکاتە کورتە باس کوا شەرەفکەندی جڵەوداری خەبات بێت و لەو شەوگارە ڕزگارم بکات بێ ئەوان من شۆڕشی بێڕێبەرم بێ ئەوان من شۆڕشی بێڕێبەرم لەو بیابانانە چۆن ڕێدەربەرم پاشیوان هاوارە بۆ فریاد ڕەسێ چی دەکەم لەو نێوە شک نابەم کەسێ هەن کەسانێ وا دەزانن تێدەگەن بێ کتێب و خوێندنەوە چۆن پێدەگەن هەن کەسانێ وا دەزانن ڕێبەرن دیتمن کورسی پەرست ڕێون کردن یادگاری پێشەوایان کردە دوو بیر و باوەڕیان بە کورسی دابەشوو پاشی ئێوە شۆڕشم کۆستی کەوت هاتە دەشتی کۆیە سڕ بوو لێی خەوت بوو بە کێشە و ململانەی پۆستەکان بوو بە ڕمبازێنی کورسی دۆستەکان دەرکران و لێدران خاوەن قەڵەم سوکران بوغزێندران خاوەن قەڵەم چێ زمانێکی لە زاردا بوو لەوێ هەردەبوو تەوس و پلاری بەرکەوێ چێ نەزان و بێزمان بۆ ڕێیدرا بێسەواد و هەرزە ڕێزی لێنرا ئێستەکەش قەرزاری ئێوەن هەر هەموو ئەو کەسانەی شیر و تیریان لێک دەسوو هەر لەسەر ئەو خوانە کەوتون و سڕن شیری ژەنگاوین و ئاویش نابڕن
تۆ بڵێ ڕۆژێ بەرەو ماڵ بێنەوە تێچریکێنن لە ڕێی گەرمێنەوە. داخەکەم ئەم نیژ لە قەت پاڵ و زورگ، کەوتمە شوێن تیشکی دوو چاوی گورگ. داخەکەم ئەم نیژ لە قەت پاڵ و زورگ، کەوتمە شوێن تیشکی دوو چاوی گورگ. کەوتمە شوێن دەنگی هاتەر پاتەران، باش بۆ هەر خوێن هات و نەیبرد بوو سەران. چاو چاوم بەو هەرایە کرانەوە، زامی کۆن و نوێم هەموو برژانەوە. بۆیە ڕێگەم دەن بە خۆدا بێمەوە، باکە هەستا و میتر نەشکێمەوە. چۆن نەکەم شینێ بە حاڵی ئەو گەلە، ژانی خۆمە ژینی تاڵی ئەو گەلە. کرمی نێوخۆ قورگی ڕووباری دڕیم، ناتەبایی تین و پرزەی لێ بڕیم. چۆن نەناڵێنم ئەمن نەگرم گڕوو، هاوەڵانم بوونە ئاردی نێو دڕوو. پێم بڵێ جا پاڵەوان چۆن نابەزن، گای بنەم لێبوونە سەر کردە و مەزن. پێم بڵێ جا پاڵەوان چۆن نابەزن، گای بنەم لێبوونە سەر کردە و مەزن. ئێستا کەس ڕگوێ ڕاگرن پێتان دەڵێم، ئێستا کەس گوێ ڕاگرن پێتان دەڵێم. من نەهاتووم تا بە ئێوە هەڵبڵێم، هاتووم هۆنراوەکەم بەو بەرگەوە. بیخەمە بەرپێی هەموو پێشمەرگەوە، تا بڵێم تیشکی چرای ئەو ڕێگەیە. ئێوە نا هەرورەی پێشمەرگەیە. چۆن بە پێشمەرگەی بزانم ئەو کەسەی، هەر لە پێناو پۆست و کورسی بن قسەی. چۆن بە پێشمەرگەی بزانم ئەو کەسەی، هەر لە پێناو پۆست و کورسی بن قسەی. ئێوە هەر باسی زگی برسی مەکەن، شۆڕەشش قوربانی یەک کورسی مەکەن. ئێوە هەر باسی زگی برسی مەکەن، شۆڕەشش قوربانی یەک کورسی مەکەن. ساقیە سوڕێ بدە بەو لایەدا، بەو گوڕەی وەیشومە و سەرمایەدا. با بزانی چۆنە ژینی تاڵی من، چێشکاند و یەشکۆی شاباڵی من. با بزانی بۆچی دەرباز بووم فڕیم، چۆن خەمینانێ بڕستی لێبڕیم. تا بزانی ژینی من بۆ وایە بۆ، ساقیە دەی واوەرە و ئاوا مەچۆ. من کوڕی ئەو بەندەن و کوێستانەما، واتەرەی ئەم خاکی کوردستانەما. وا لەجێ شێر و پڵنگان کەمتیار، لانی چێ کردووە لە دێهات و لە شار. جاشی گوێ شۆڕیش ئەوە کەوتونە پێش، دێن و ڕاوی بۆ دەکەن وەک گورگەمێش. ئەو بە تاوان و ڕقی کوردایەتی، ئەم لە داخی غیرەت و ئازایەتی. ئەو لە داخی وەی کە چۆکم دانەدا، ئەم لە حەیفان بۆ لە ڕێگەم لانەدا. قۆڵی هەڵماڵی وە دێ بۆ کوشتنم، دێپەتی داری بخاتە گەردنم. دەم کوژێ چون نافرۆشم خاکی خۆم، نایدەمێ یەک زەڕ خاکی پاچی خۆم. دەم کوژێ چونکە زمانی خۆم دەوێ، ماف و ئازادی و ژیانی خۆم دەوێ. چونکە کوردم کوشتنە ماف و بەشم، شیعە بم یا سوننە بم لای وی ڕەشم. چون دەڵێم بۆت ماڵی من وێرانە بێ، چێ لە کوێی دیخانە خوێ بێگانە بێ. ساقیە دەردم گرانە و دڵ بەخەم، شینی بێ مافی گەلی خۆم بۆ نەکەم. چۆن نەکەم شینی گەلی کوردی هەژار، شۆڕشی پەرش و بڵاو و کۆڵەوار. دوژمنم بۆ کوشتنم برسیم دەکا، ڕێبەرم قوربانی یەک کورسیم دەکا. ناتەبایی ماڵی وێران کردووم، تینی ئەژنە و حوکمی چاوی بردووم. ڕۆژ هەتا ئێوارە ڕاساوین بە شیر، دوژمن و داگیر کەریشمان چوو لە بیر. ساقیە سەرباری ئەو دەرد و خەمە، گوێ لە من بگرە و لە ئەو ژانەی هەمە. وا پەشێ و بێبژێ و دوور لە ژین، میلەتم کەوتۆتە بەر لافاویقین. لاو پیرم بۆ بژێوی ژینی خۆی، دادەنێ هێز و بڕست و تینی خۆی. وا لە نێو قوڕگی مەرەگدا ڕەت دەبێ،
وا بەنێو قورگی مەرگدا ڕەت دەبێ بەرد لە سوێیانی دڵی لەت دەبێ نرخی یەک پارویە ئێستا ژیانی ئەو چۆتە نێو زاری سەگی دڕنانی ئەو بەنێو مین و کەمیندا دێ لە دوور لێرەش گاڵتەی پێدەکا گورگی سنوور فیشەکەی داگیرکەر و جاشی تەرەس مینی سەرڕێ باڕن و گرمەی هەرەس هەر بەخۆشی و گاڵتە هەر بۆ پێکەنین دەیکوژن دەیکەن ئیتر بێ بەش لەژین خۆ بەڵام من ڕێگە بەرنادەم دەڕۆم خۆم مشورێک لەو وڵاتەی خۆم دەخۆم ڕۆژێ دێ تۆماری خۆم دەخوێنمەوە یەک بە 100 تۆڵەی شەهید دەستێنمەوە گورزی تۆڵەی لاوی کورد دەخرێتە گەڕ ڕادەماڵێ ئاسەواری شومی شەڕ ڕۆژێ دێ ئەم نیش تەواو ئازاد دەبم وەک گەلانی پێگەیشت و شاد دەبم ئەو دەمی داخی وەمە لێم دێنە پێش مفتەخۆری حازری وەک پڕگەمێش دێن لەسەر سفرەی خەبات و خوێنی من دەیکەنە هاوار لەسەر جێو شوێنی من یەک دەڵێ مافی مرۆڤی کوشتووە یەک دەڵێ بۆس خوێنی جاشت ڕشتووە یەک دەڵێ بۆ زەبر و زەنگی نواندووە شوێنەواری زاڵمی فەوتاندووە جاش دەبینی دێن بە ڕەنگی دیکەوە دەیکەنە هەڵا بە فاک و فیکەوە دێن بە ناوی مافی پیرۆزی مرۆ میلەت و لاوم دەکەن لێ دەستخەرۆ ئەو کەسانەی ئێستا بێدەنگ و کڕن پاشی ئازادی لە ئاستی من دڕن دێن و مەحکومم دەکەن جادەم هەراش خەم لە داگیرکەر دەخۆن و کۆنەجاش من بەڵام گورزم لە کارە و ڕۆژمە باری تۆڵەی خۆم لە بارە و ڕۆژمە شیری تۆڵەم هەڵدەکێشم بێ جڵە و لێ دەدەم گوێ نادەمە هاواری ئەو دێم و بانگ دێڵم لە لاوانی وڵات دێم دەڵم ڕابن کە نۆرەی ئێوە هات ژەنگی سەردڵ لابرن بە خوێنی جاش ژەنگی سەردڵ لابرن بە خوێنی جاش بیدڕن کەلەی بەهاڕن ورد و خاش کیژ و کوڕ پیران و لاوان ڕاپەڕن تێر لەسەر تەرمی نەیاران هەڵپەڕن خۆفرۆش و کورکوژ و یاری نەیار یەک بە یەکیان ڕیسکەن و بیدەن لە دار ڕۆژی دێ شادی دەبەخشێ شار و دێ جا بە تەرمی جاش دەنەخشێ شار و دێ لاگری مافی مرۆڤیش هەر کەسا تێری تێ هەڵدەن بڵێنی تر بەسا ئەو دەمی سێدارە پێناسی مەبوو گول لە ڕێبواری سەری کاسی مەبوو ئەو دەمی پڕبوو لە من زیندانی شار تۆ لەکوێ بووی دەم درێژی خوێنەوار ئەو دەمی زامی مەپڕ دەکرا لە خوێن ئەو دەمی زامی مەپڕ دەکرا لە خوێ تۆ لەکوێ بووی تۆ لەکوێ بۆیە تا تۆڵەی شەهید نەستێنمەوە دەفتەری مافی مرۆ ناخوێنمەوە مافی ئینسان دەستە دوی توێی دەفتەرێ تاک و خوێن بێت و سەری جاشان بەرێ ئەو دەمی ئەم نیش بە شێعر و دەفتەران دێمە سەر تەرم و سەری داگیرکەران دێم و شادی خۆم لەگەڵتان بەش دەکەم جوانترین هۆنراوەتان پێشکەش دەکەم